ئازان بەردەوامین و لەم بەشەی بەیانیت باش کوردستان گفتوگۆ دەکەین لەسەر وەک پێشە سەرای بەرنامەکە باسمان کرد لەسەر وشکردنی ئاوی ڕووباری سیروان لە سنووری پارێزگای هەڵەبجە دیارە بەوەی دروستکردنی بەنداوێکەوە لە ڕۆژهەڵاتی کوردستان واتە لەلایەن ئێرانەوە لە سنووری پاوە شارۆچکەی پاوە ئاستی ئاوی سیروان دابەزیەوە بەشێک لەسەر چاوەکانی ڕووبارەکەش تا ئێستا وشکیان کردەوە بەگشتی باسە زەروزیانەکانی وشکردنی ئاوەکە دەکەین بۆ کاریگەری لەسەر پارێزگای هەڵەبجە و هەرێمی کوردستان بەگشتی لەگەڵ ئەرکان حەسەن قایمقامی خەزای ناوەندی هەڵەبجە گفتوگۆیان بابەتی دەکەین کاگەرکان سڵاو لێ بێ و سوپاس بۆ ئامادەبوون و بەشداری لە بەرنامەکە بەر لەوەی لەگەڵ جەناب دەستکەم بە گفتوگۆ راپۆرتێک دەبینین لەسەر بابەتەکە و دواتر لەگەڵ جەنابتان گفتوگۆی بابەتەکە دەکەین ئێمە دەچین بۆ ناوچەیەکی گەشتیاری و کشتوکاڵی بەڵام بۆ گەشت ناچین لەوێ ئاوی ڕووبارێک کەمی کردووە سەرچاوەکەی لە وڵاتی ئێرانەوە دێتە نێو خاکی هەرێمی کوردستان ئێرە خاکی هەرێمی کوردستانە گوندەکانی سازان و کۆساوای سەربەپارێزگای هەڵەبجە ئەمە ئاوی ئاوەمارە سەرچاوەی سەرەکی ڕووباری سیروان و دەریاچەی دەربەندیخان ئاوەکە لێڵ بووە ئەو بەریش خاکی ئێرانە و گوندی لانەوانە بەنداوی ئاریان لە سنووری قەزای پاوەی سەربەپارێزگای کرماشان لە 23 ئەم مانگەوە 8 لە سەرچاوە ئاویەکانی ڕووباری سیروانی وشک کردووە تەنها 4 لە سەرچاوە ئاویەکان ماون ئەوانیش بۆ وەرزی هاوین پێشەوەی بگەنە ڕووبارەکە بۆ کشتوکاڵ و باغداری بەکاردەهێنرێت بەخوا پێم وانییە وشک بکات لەوەیە چێ هەر نەختێک ئاو هەبێ بەڵام ئەوە نەبێ یانی وەک سیروان و جاران زۆر بێ و خەڵک نەوێرێ خۆی لێ بشۆری مەلی تیا بکە ئێران هەرو سەدەیە دروستی کردوتەوە بەڵێ یا ئاوی دو ئاوی ژەگوازێت و نایگوازێت و ئاوی دو نەخێر دوعاوە کرێتە خواروی ئەوە لە ماوەی 24 کاتژمێری ڕابردوو بەگوێرەی ئەو پێوەرانەی لەسەر ئاوی ئەم ڕووبارە لە گوندی سازاندانراون نزیکەی 3 مەتر ئاستی ئاوی ڕووباری سیروان لەو ناوچەیە کەمی کردووە بۆیە هاوڵاتیان هاتوون بۆ سەیری کەمبوونەوەی ئاوەکە لە پاڵەوەشدا بەدەم چاخواردنەوە بەنیازن بە ئاسانی ماسی بگرن کە وشکات عادەتەن لەسەرەوە وشکەکات ئەستا خەڵکی زیاتر بەرەو منتیقی بۆین ئەوەی کە من بیست بێتم ئەڵێن خەڵک بەرەو بۆین ئەچێت بۆ گرتنی ماسی چونکە ئەوە کە نامێنێت لە پەنگایەکانەوە عادەتەن کە ئاو نامێنێت ماسیش سەر ئاوەکەوێت تووتر خەڵک زۆریەت بەرەو سازان بۆ ماسی گرتن بەڵێ وشککردنی بەشێک لە سەرچاوەکانی ئاوی ڕووباری سیروان لە کاتێکدایە ماوەی 3 ساڵە پرۆژەی دابینکردنی ئاوی خواردنەوە بۆ پارێزگای هەڵەبجە و قەزای سی سادق لەسەر ئەم ڕووبارە دروست دەکرێت بۆیە ئیدارەی هەڵەبجە پێشبینی تەواو وشکبوونی ڕووبارەکە دەکەن چەندێک زیانی بۆ خەڵکی هەڵەبجە و ناوچەوەی هەڵەبجە هەبێت ئەتوانم بڵێم سەدان ئەوەنە زیانی بۆ شارەکانی گەرمیان بۆ شاری بەعقوبە هەتا و گۆگاتە بەغداوە تا و گۆگاتە شوێنەکانی کە زیانی گەورە بەرهەموو ناوچەکانی عێراق و هەرێمی کوردستان ئەکەوێت لەبەر ئەوە پێویستە بەرپرسان لەسەر ئاستی باڵا لە حکومەتی هەرێمی کوردستان و لەسەر ئاستی باڵا لە حکومەتی مرکزی دانیشتن لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە بکرێت ڕووباری سیروان بە یەکێک لە سەرچاوە گرنگەکانی ئاو لە عێراق و هەرێمی کوردستان ئەژمار دەکرێت سەرچاوەی ئاوی ئەم ڕووبارە لە وڵاتی ئێرانەوەیە و لە سنووری پارێزگای هەڵەبجەوە دێتە نێو خاکی هەرێمی کوردستان درێژی ڕووبارەکە لە هەڵەبجەوە تا دەڕژێتە نێو ئاوی ڕووباری دیجلە لە بەغداد 445 کیلۆمەترە وریا حەمەکەریم NRT گوندی سازان لە هەڵەبجە بەلایزان لەگەڵ ئەرکان حەسەن قایمقامی هەڵەبجە گفتوگۆی زیانەکانی دروستکردنی ئەم بەنداوە هەروەها وشکردنی بەشێک لە سەرچاوەکانی ئاوی ڕووباری سیروان دەکەین کاک ئەرکان جارێکی دیکە سڵاو لەبێ و بەیانیت باش سوپاس بۆ ئامادەبوونت لە بەرنامەکە لە راپۆرتەکەدا باسی بەشێک لە زیانەکان کرابوو بەشێکی گشتی ئەو زیانە نەچین کە بەهۆی وشکردنی سەرچاوە ئاوی ڕووباری سیروانەوە بەر ناوچەکە دەکەوێت زۆر سوپاس بۆ جەنابتان سوپاس بۆ بەرنامەکەتان هەموو لایەکمان زانین کە بەنداو لە هەر وڵاتێکە دروستدەکرێت یاسایەکی تایبەتی هەیە بۆ گلدانەوەی ئاو لە ئەو بەنداواوە ئەوەندەی کە زەروورزیان بە وڵاتانی دراوسیە و بە ناوچەکانی کە نەگەیەنێت کۆماری ئیسلامی ئێران بەنداوی لەسەر ڕووباری سیروان دروست کردووە ئەوە پەیوەندی بە خۆیانەوە هەیە بەڵام بۆ داهاتوو ئەبێت پێوەرێک دابنرێت بۆ ئەوەی کە
تنسیق بکرێت بۆ گلدانەوەی ئاوە و چەندێک بتوانێت هەرێمی کوردستان و شارەکانی تری عێراق سوودی لێبینن. من پێشەکی ئەمەوێت ئەوە بڵێم، دروستکردنی ئەو بەنداوە زەرەرمەندی یەکەم ئیدارەی گەرمیان و قایمقامەتی دەربەنیخان و پارێزگای دیالەیە بێت. لەبەرەوە حق ئەوان پێش پارێزگای هەڵەبجە و پێش قایمقامەتی هەڵەبجە لەسەر خەت بن بۆ چارەسەرکردنی ئەو کێشە. زیانەکان چین کاگەکان؟ زیانانە چی دەبن؟ بەڵێ، من بەڵێ، زیانەکانی بەڕاستی زۆرن. بۆ نمونە ئەوەی پەیوەندی بە ئیدارەی هەڵەبجە و پارێزگای هەڵەبجەوە هەبێت، ئێمە ئەو پرۆژەی ئاوە کە لەسەر سیروان دروست کراوە، ئەوە ئەتوانم بڵێم بودجێیەکی زۆری بۆ تەرخان کراوە، ماوەی دو ساڵ و نیوە کاری تیاکرێت، تاثیری مباشر و ڕاستەوخۆی لەسەر ئەو پرۆژەی ئاوەی ئێمە بێت. و بە هەمان شێوە بۆ مەسەلەی بەخێوکردنی ماسی و ڕاوە ماسی ئەوانە شکست دەهێنێت بە تاثیری لەسەری بێت. ئەتوانم بڵێم شکست ناهێنێت، بەڵام ئەبێت ئێمە لە داهاتووە لە کاتی بەردانەوەی ئاوی دەربەنیخانە بەڕاستی پەیوەندی مباشیرمان لەگەڵ بەڕێوەبەری بەنداوی دەربەنیخانە هەبێت، بۆ ئەوەی ئەو ئاوەی کە بەردرێتەوە نەگاتە ئەو ئاستەی کە ئەو پرۆژەی ئاوەی ئێمە پەکی بکەوێت. بەڵام من بەڵێ بە تاکید پێت ئەڵێم، ئەگەر وەکو ساڵانی ڕابردو ئەو ئاوە بەربدرێتەوە، بە تاکید ئەو پرۆژەی ئێمە بەتایبەتی لە فەسلی هاوینا پەکی ئەکەوێت، کە خۆتان دەزانن ئێمە ئێستا کێشەی ئاومان نییە. کێشەی ئاومان لە وەرزی هاوینا هەیە، لە وەرزی هاوینیشا ئەگەر ئەو ڕووباری سیروانە بە تەواوەتی بگیرێتەوە، بەڵێ ئەتوانم بڵێم ئەو دەریاچەیە بە تایبەتی لەو شوێنەی کە ئەو پرۆژەی تیا دروست کراوە. پرۆژەکە بۆ ئاوی خواردنەوەی هەڵەبجە و ناوچەکانی بەڵێ، بۆ ئاوی خواردنەوەی بەڵێ، بۆ ئاوی خواردنەوەی نەک هەڵەبجە، سیروان و سێ سادقیشە بەڕاستی دروست کراوە. لەبەرەوە نەک ئێمە تەنها زیانی لێ بکەین، سێ سادقیش بە هەمان شێوە زیان ئەکات لە کاتی کەم بوونی ئەو ئاوە، نەبوونی ئەو ئاوە. بەڵێ، زان بەلایانی کشتی کاڵی ناوچەکە لای ئێمە زۆر مباشیر زیانی پێناگەینێت، چونکە دەتوانم بڵێم تاثیری لەسەر دابەزینی ئاستی ئاوی ژێرزەوی ناوچەی ئێمە بێ و ناوچەی شارە زوورە بێت. بەڵام زیانی گەورە بەر ئیدارەی گەرمیان و بەر ناوچەی گەرمیان و بەعق و بۆ ئەوانەیە گەینێت، چونکە جەناب دەزانی هەموو ئەو کشتوکاڵ و هەموو ئەو بەرووبوومە کشتوکاڵیانەی لە دەربەنیخان دەرەچی هەتاوەکو ئەگاتە بەعق و بە هەمووی سەرچاوەی ئەو ئاوی دەریاچەی دەربەنیخانەیە، و هەمووی هاوینان بە پێی پێویستی خۆیان ڕۆژانە بۆیان بەرەدرێتەوە. لەبەر ئەوە ئەگەر ئەو ئاوە ئەوەنە خزنی تیان نەمێنێت کە لە داهاتوە ئیسفادەی لێ بکەن، من ئەتوانم بڵێم ئەو کشتوکاڵی کە لە ساڵانی ڕابردووە لە سنووری ئیدارەی گەرمیان و پارێزگای دیالاکرێت لە سەوادەی ئەو کشتوکاڵە لە ساڵانی داهاتوە ناتوانرێت ئەنجام بدرێت. بەڵێ، لە ئێستادا تا چەند ئاوەکە وشک بووە، بەشێکی وشک بووە، یاخود ڕێژەی ئاستی بڵین دابەزینی ئاوی ڕووبارەکە چەندە؟ ئەوەنەی ئێمە ئاگادار بین، ئەو گرتنەوەی ئێستا بە شێوەیەکی کاتیە و وەکو تەجروبەیەکە بە تەواوەتی ناگیرێتەوە. بەڵام بۆ مانگی سێ، بۆ فەسڵی بەهار کە ئەو گرتنەوەی تەجروبیە کۆتایی هات، ئەتوانم بڵێم ئەو کاتە ئاوەکەی گیرێتەوە و خەز دەکرێت. ئەو کاتەش ئەتوانم بڵێم گەورەترین زیان بە هەرێمی کوردستان و بە ئەو ناوچەیە گەیەنێت. بەڵێ، وەکو بەرپرسانی ئیداری ئەو ناوچەیە، ئەوەندەی زانیاریتان هەبێ ئەو بەنداوە ئەوەندە گەورەیە کە بتوانرێت بە تەواوی ئاوی ڕووبارەکە وشک بکات، سەرچاو ئاویەکە وشک بکات؟ بەڵێ، خۆی کێشەی سەرەکی بەڕاستی بەنداوەکە نییە، چونکە ئەگەر ئەو بەنداوە پڕ بێت لە ئاو ئێمە لەو ئاوەی کە ئەمێنێتەوە لە داهاتوە لە بەنداوەکەەوە دەرەچی، ئێمەش سوودی خۆمانی لێبین. بەڵام کێشەکە ئەوەیە ڕێڕەوی ئەو ئاوە ئەگۆڕێت، و ئەو ئاوەی کە لەو بەنداوە خەز نەکرێت لەگەڵ چەند ئاوێکی ترا ڕێڕەوەکەیان ئەگۆڕێت بە تونێل ئەبرێت بۆ شارەکانی تری کۆماری ئیسلامی ئێران. بەڵێ، باس لەوە کە دەبێت کە بۆ گلدانەوەی ئاوەکە لە مولا، یعنی تەنسیق ئۆمەهانگی هەبێت، بەڵام لەسەر ئاستی نێودەوڵەتی و هەرێمیش هەندێک ڕێککەوتن و پرۆتۆکۆلات هەیە لەسەر پرسی ئاو ئەو ڕووبارئاویانی کە لە ناو نێوان وڵاتاندا تێپەڕ دەبن. لە کاتی دروستکردنی ئەم بەنداوەدا کە چەند ساڵە خەریکن، یعنی هیچ هەمانگیەک نەبووە لەسەر ئاستی بەرپرسانی باڵای هەرێم لەگەڵ کۆماری ئیسلامی ئێران بۆ مەبەستە.
ئەوەندە ئێوە ئاگادار بن؟ من ئەوەنەی ئاگادار بم نەک وەکو پرسوڕا و وەکو هەماهەنگی، بەڵام تەنها وتوێژ و ئەوانە هەبووە. وتوێژەکانیش بەڕاستی لەسەر ئاستێکی باڵا نەبووە. جەنابتان دەزانن وەکو لە سەرەتاوە باسم کرد ئەو بەنداوە زیان بە پارچەیەکی گەورەی هەرێمی کوردستان و پارچەیەکی گەورەی عراق شەگەینێ. لەبەر ئەوە ئەکرێت هەم لە هەرێمی کوردستانە لەسەر ئاستی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و لە حکومەتی فیدراڵیشا لەسەر ئاستی ئەنجومەنی وەزیران ئەمە وتوێژ و تەنسیقی لەسەر بکرێت لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە. و پێویستەکە ئەوە بەڕاستی دانیشتنی زۆر لەسەر ئاستی باڵا دانیشتنی لەسەر بکرێت، چونکە وەکو پێم وتی عێراق بە گشتی گەورەترین زیانی بەرەکەوێت بە دروستکردنی ئەو بەنداوە و ڕێڕەوی ئەوە. داواتان کردووکو بەرپرسانی ئیداری هەڵەبجە و پارێزگاکە بە گشتی داواکی لەو جۆرە بەرز دەکەنەوە؟ بەڵێ، بە تاکید ئێمە هەر خۆمان پەیوەندی بەردەواممان لەگەڵ برایان لە کۆماری ئیسلامی ئێران هەیە. ئەوانەی کە ئێمە ئەیان ناسین و بۆ نمونە فەرمانداری پاوە و شوێنەکانی تر و لەگەڵ جەنابی پارێزگاری هەڵەبجا قسەمان کردووە کە ئەمە لەسەر ئاستی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان قسەی لەسەر بکرێت و ئێمە پەیوەندی بە ئیداریی گەرمیان و شوێنەکانی کەشەوەکەین. ئەوانیش هەماهەنگ و پاڵپشتمان بن بۆ ئەوەی زەختێک لە حکومەتی عراقی دروست بکرێت. حکومەتی عراقیش بە هەمان شێوە بێتە سەرخەت و بتوانین دانیشتنێک لەگەڵ برایان لە کۆماری ئیسلامی ئێران بکەین بۆ ئەوەی تەنسیقێک دروست بکرێت بۆ ئەو ئاوەی کە ئەوان لەو بەنداوە گلیێنەوە کە ئێمەش بتوانین کە ئیسفادەی لێ بکەین و بە هەماهەنگی هەردوو لامان ئەو ئاوە گل بدرێتەوە. بەڵێ، تا چەند ئەو باخانەی کە هەیە لە ناوچەکە دیای هەڵەبجە ناوچێکەکە باخ و باخاتێکی زۆی لێ بە تایبەتەندێ بەرووبوومی میوەی تێدایە. ئەو باخانەی کە لەو ناوچەیە هەن کە ڕووبارەکە سەرچاوەکانی ڕووبارەکە دیارە زیاد لە دەسەر چاوەیە دەڕژێتە ناو ڕووباری سیروان تێک دێن و دێنە ناو سنووری پارێزگای هەڵەبجەوە. تا چەند بۆ ئەو باخانە پشت بە ئاویم ڕووبارە بەسراوە بۆ وشکردنی کاریگەری لەسەر دەبێت؟ ئێمە وەکو لە سەرەتاوە باسم کرد ئەوەن پەیوەندی ڕاستە و خۆی ئەو ڕووبارە بە کاینەکانی هەڵەبجەوە، بە باخەکانی هەڵەبجەوە، بە زەوی کشتوکاڵەکانی هەڵەبجە و بەڕاستی پەیوەندیەکی موباشیری بەوە نییە. توانم بڵێم ئێمە لە سنووری پارێزگای هەڵەبجا زۆر کەم سوودمان لە ئاوی سیروان بینیوە بۆ مەسلەی ئاودێری و بۆ ئەوانە، بەڵام تەسەورەکەم بۆ ئاوی ژێرزەوی هەڵەبجەش ئەگەر ئاستی ئەو دەریاچەیە دابزێت، ئاستی ئەو ئاوەی کەیێتە ناو دەریاچەکەەوە دابزێت، بۆ ئاوی ژێرزەوی ئاستی دا بەزێت لە سنووری پارێزگای هەڵەبجا و بە هەمان شێوە کانیاوەکانی هەڵەبجەش بەڕاستی تەئسیریان لەسەرە بێت. و لەوانەیە ئێمە خۆتان زانن سەدان سەرچاوەی کانیاوی ئەومان هەیە لە سنووری پارێزگای هەڵەبجا و ئەو سەرچاوانە ئێمە بەکارهێنین بۆ مەسلەی ئاودێری. توانم بڵێم تەئسیری لە داهاتووە لەسەر ئەو کانیاوانەی هەڵەبجەشە بێت و ئاوی کانیاوەکانیشمان کەمەکات. باشە، ئێوە باس لەو پرۆژەیە کرد کە بۆ ئاوی خواردنەوەی هەڵەبجە و قەزای سێ سادق و ناحیەی سیروانیش کە پرۆژێکی لەو جۆری لەسەر دروست کراوە. بەدیلی تر هەیە ئەگەر ئەم پرۆژەیە شکست بێنێت یاخود نەتوانێت لانی کەمی پێداویستیەکانی ئاوی خواردنەوە بۆ ناوچەیە دەستەوە بکات، بەدیلی تر هەیە سەرچاوی ئاوی تر هەیە لە هەڵەبجە کە بتوان بۆ دابینکردنی پێداویستیەکان پشتی پێ ببەست؟ من بەڵێ بەداخەوە ئێڵێم ئەو پرۆژەیە پرۆژەیەکی زۆر گەورەیە، بودجەیەکی زۆری بۆ تەرخان کراوە. ئەگەر ئێڵێم ئەگەر ئەو پرۆژەیەت شکست بێنێت بودجەکەی چەندەکە؟ بەڕاستی ئەوە کارەساتێکی گەورەیە بەسەر هەموو ناوچەکەی ئێمە بێت. پێش ئەوە دەست بکرێت بە جێبەجێکردنی ئەو پرۆژەیە، من نەتوانم بڵێم ئە باید دراسەی ئەوە بکرایە، چونکە پێش دروستکردنی ئەو پرۆژەیە ئێمە ئاگادارین 4-5 ساڵە کۆماری ئیسلامی ئێران خەریکی دروستکردنی ئەو بەنداوەیە. ئەوە چاوەڕێی ئەم ڕۆژە بکرایەوە ئەو کاتە بەدیل بوو ئەوە دابنرایە. بەڕاستی ئەگەر ئەو کاتە وتوێژ و مناقەشەی لەسەر بکرایە، من قەناعەتم وایە ئەبوایە ئەو پرۆژەیە یا دروست نەکرایە یا بەدیلێکی کە ئەو کاتە دابنرایە. لەبەرەوە لە ئێستایە توانم بڵێم بەدیلی ئەو پرۆژەیە زۆر قورسە. ئەبێت ئێمە سەدان ملیۆن دۆلاری کە تەرخان بکرێت بۆ بەدیلی ئەو پرۆژەیە. واتە هاوکار، لەگەڵ دروستکردنی بەنداوەکەدا لە ڕۆژهەڵاتی کوردستانیش بەردی بناغی پرۆژەکە دانراوە لە هەڵەبجە؟ دوای ئەوە بەردی بناغی پرۆژەکە دانراوە. ئەو بەنداوە کە لە کۆماری ئیسلامی ئێران دروست کراوە، ئێمە وەکو خەڵکی ناوچەکە ئاگادارین 4-5 ساڵە لە بواری جێبەجێکردنایە. بەڵام ئەم پرۆژەی ئاوی هەڵەبجە ئەوە نزیکەی 3 ساڵە لە بواری جێبەجێکردنایە. دوو ساڵ پێش ئەوە ئەوان خەریکی دروستکردنی ئەو بەنداوە بوون. باس لەوە کە بودجەیەکی زۆری بۆ تەرخان کراوە، بودجەکەی چەندە؟ وەڵا 20 زەبدێسە بودجەکەی
لبزستانی بلام و لسر قرضیاب بلا لسر قرضیابانیه بودجه کی زور جوری و پروژه کی زور جوری اما امید منو با او پروژه با بسپین سالی دهاتو که شی آوی همون ناوچه که چاره سر که حتی لبرنامه پروژه که ابو که پروژه که تاوبو نکسی صادق حالا بجی تازه و شونکانی کش لأو پروژه او سودمن بد بله سپاس بو ارکان حسن قائم قامی علبجا لا علبجا و راسا خو لکل منوی بو دیاره که اگر کن باسی لزر زیانه کن کر که با هوی درست کنی او بنده او لرجالاتی کلسان بر ناو چکه دکوی که او پروژه یاوی خوارنوه که لا علبجا درست کده و اگری هی باسی لگه اگری هی شکز بینی اگر اوی بنده او که گل بدریت او ببی همانگی لگل امان بگو